بناي خوي بخشنده و مهربان سپاس برزان خوشحالين لا گفتوگوي هشاندا اميوال گفتوگوي هشاندا قسله سر بابتي كه دياري كرا و كين اويش بريتي لا قسه كردن لسر اسلامي گردوني و اسلامي لوكالي با امانجي يعني با اميدي خصنا روي او بنماياني كا ايمالي و دمانويت كاري لسر كيني بيش خصنا روي او بنمایانەیە کە ئیسلامی لۆکاڵی پشتی پێدەبەستێت و ئەو پاساوانەیە کە هەرێکێک لێ ئەماتوانێت بۆ قسەکردن لەسەر ئیسلامی لۆکاڵی بەکاریان بێنێت. لە ڕاستیە ئەگەر ئێمە ئەو پۆلێنکردنی ئاین وەربگرین کە مستەفا مەلەکیانەی کات بریتیە لە ئاین پۆلێنەکات بۆ سێ ئاستی ئاین، ئاینی پلە یەک و ئاینی پلە دوو، ئاینی پلە سێ، ئاینی پلە یەک ئەو ئاینەیە کە خۆی لە دەقەکان یان لە تێکستی هەر دینێکە تێکستە سەرەتاییەکانی هەر دینێکە ئابینێتەوە و ئاینی پلە دوو بریتیە لە تەفسیرکردنی ئەو دەقانە لەلایەن مفەسیرەکانی دینەکەوە و ئاینی پلە سێ بریتیە لە ڕەنگدانەوەی ئاینەکە لەناو واقعی کۆمەڵایەتیە و دروستکردنی کۆمەڵێک دابونەریتە هیچ مفەسیرێک یان هیچ ڕاوەکارێکی ئەو ئاینە ئەو دابونەریتانەی پشتڕاست نەکردبێتەوە یان ڕاوی نەکردبن بەڵام لە ڕووی واقعیەوە لەناو کۆمەڵگای وجودیان هەبێت. ئێمە لێرەیە پۆلێنی یەکەم و دووەم یان ئاستی یەکەم و دووەم وەرەگرین بۆ ئیسلامی گەردوونی و ئیسلامی لۆکاڵی. ئیسلامی گەردوونی بەو مانایەی کە خۆی تەنها دەقەکانن و دەقە بنەڕەتیەکانی ئاینەکەن نەک شتێکی تر. ئەکرێت لە شوێنێکی تردا بابەتی ئیسلامی گەردوونی بە مانای تر بەکارهێنرابێت یان بە مانای بەها گەردوونیەکانی دین بەکارهێنرابێت، بەڵام لێرەیە ئێمە بەو مانایە تەوزیفمان کردوێتەوە و هەڵبەت خەڵکێکی تریشە بووە بەو مانایە ئیسلامی تەوزیف کردوێتەوە کە ئیسلامی گەردوونی ئەو دەقە بنەڕەتیانەی دینن کە لەناو هەموو تەفسیرەکانی ئاینەکاندا یان لەناو هەموو جوگرافیا جیاوازەکانی ئاینەکاندا خۆیان ئەبیننەوە. ئیسلامی لۆکاڵی بریتیە لە تەفسیرکردنی دینەکان لە جوگرافیا جیاوازەکانی نێو کۆمەڵگایە، واتە لە کۆمەڵگایە دیاریکراوەکاندا ئاینەکان هەرێکیان بە ژۆرێکی دیاریکرا و تەفسیر کراون و ئەمەش لە پشتیەوە کۆمەڵێک تیۆریا هەبوون و کۆمەڵێک بیروبۆچوون هەبوون سەبارەت بەوەی کە هەر کۆمەڵگایەک بە پێی پێداویستیەکانی خۆی و بە پێی جیهانبینی و پێشگریمانەکانی خۆی و بە پێی ئەو پرسیارانەی کە ئاینەکان ڕووبەڕووی ئاینەکان یەکەنەوە تەفسیری ئاینەکانیان کردووە بۆ خۆیان. کەواتە ئیسلامی لۆکاڵی لێرەیە بریتی نیە لە تەعبیر نییە لە هەبوونی دینێکی جیاوازتر لە ئیسلامی کە هەیە، واتە هەبوونی قورانێکی جیاوازتر نییە و هەبوونی فەرموودەیەکی جیاوازتر نییە، بەڵکو هەبوونی تەفسیرێکی جیاوازترە لەو تەفسیرانی کە وجودیان هەیە. ئەڵبەتە لا ئاستە گشتەکەی هەستەکەین بە دوو جۆرەم بابەتە لێکدانەوەی بۆکرێت، بەشێک لە تەوژمە دینیەکان جۆرە تەفسیرێکی دیاریکرا و بە تەفسیری ڕەهای ئاین نەزانن و پێیان وایە پێویستە کات هەموو کۆمەڵگاکان ئەم جۆرە تەفسیریان بۆ ئاین هەبێت. ئەلێرەوە ئیسلامێکی پلە دوو لای ئەم تەوژمانە و لاین ئەم گروپانەوە ئیسلامێکی پلە دوو ئەگوازرێتەوە بۆ ئیسلامی پلە یەک، ئیسلامێک کە لە بنەڕەتە بۆ خۆی لۆکاڵیە ئەکرێتە ئیسلامێکی گەردوونی و بەسەر کۆمەڵگاکانە ئەسەپێنرێت. و ئەگەر ئێمە ئەم دیدەمان قبول کرد ئەو کاتە ئیسلام نەگنابێتە هۆکارێک بۆ هێشتنەوە و مانەوەی فەرهەنگە جیاوازەکان، بەڵکو ئەبێتە فەرهەنگێکی دیاریکراو، ئاینێکی تێگەشتنێکی دیاریکراو و تەفسیرێکی دیاریکراو بۆ ئیسلام ئەبێتە کۆی ئاین و ئەبێتە کۆی تەفسیرە دینیەکە. و لەو کاتەوە ئیسلام هەر ڕەشەیەکە بێت بۆ سەر مانەوەی فەرهەنگە لۆکاڵیەکان و هەر ڕەشەیەکە بێت بۆ ئەوەی کە هەموو فەرهەنگە لۆکاڵیەکان لە خۆیان قوتدەدات و جۆرێک لە جۆرەکان دەرفەتی فرەیی و دەرفەتی جۆراو جۆربوون لەناو بابەتە دینیەکانە و لەناو تێگەشتنە مرۆییەکانە کەم کاتەوە لە کاتێک لە ئێمە ئاسانی لە واقعدا هەبوونی ئەم فەرهەنگە جیاوازانە ضرورەتێکی مرۆیین و هەمەش وای کردووە بەشێک لە ڕۆشنبیری گشتی و بەشێک لە ڕۆشنبیری نێونەتەوەی و تەنانەت هەنێک لە ڕێکخراوە نێودەوڵەتیەکان بەشێک لە بوزە کارتەرخانەکەن بۆ هێشتنەوەی فەرهەنگە لۆکاڵیەکان، تەنانەت بۆ هێشتنەوەی فەرهەنگە بچووکەکان. ئەو کاتە بینین لەم قۆناغەیە ئاینی وەکو عولەما یان وەکو گلۆبالیزەیشن ئەبێتە هۆکارێک بۆ تواندنەوەی کەلتورە لۆکاڵیەکان و قوددانیان لە ناو چوارچێوەی کەلتورێکی دیاریکراوە و کەلتورێکی جیهانی دروستەکات کە لە واقعدا ئەو کەلتورە جیهانی هیچ نییە جگە لە تەفسیری کۆمەڵگایەک بۆ دەقە بنەڕەتیەکانی ئاین.
ألي روك لسرتا شو أما جمان في كرد آين بريتيا تفس إسلامي لوكالي بريتينيا لبديلك بو دقة بن الرتيكان يعني وجا وتري ببديلك نية بو إسلامي معياري شو قد دقة بن الرتيكان وجا وتري هنا كذبة لباتي إسلامي جردوني إسلامي معياري أن بو بكار هنا وا ولا برامبر إسلامي معياري وإسلامي لوكالي يعني إسلامي واقعي من هي أما نبديلك نين بو إسلامي معياري بلقوا كهمو شن جروب ديني كان شن فرق لقناغ دياري كرا وكان دا هل كان بعراسي شيء دياري كرا وتفسير ديني أن كردوا وتفسير إسلامي معياري أن كردوا لشوارشوي جروب كان دا إسلامي لوكاليش هل هذا شيء لوكالي يعني هل جروب شيء لوكالي لشوارشوي فرهنجو كلتوري كوملاتي خويا فرنگو کمالات کلتوری کمالاتی خویا تفسیر اسلامی معیاری کات و اسلامی معیاری تحویل کات او بو او اسلامی که لناو کلتوری شدی داری کرا و رولی کاریگرتر بینید و تبعید لقل روحی کمالگا کانا و اسلام لو قناغه برکوتنی نابد لقل روحی کمالگا کانا و برکوتنی نابد لقل او بابتی که لقل لخودی کمالگا کانا و سری هل دعوا ام خواندنوی که اما بو اسلامی لوکالی اکین يعني دان بويا ان اسلامي لوكالي اتوان ريد وجودي هبيت لبيرشغريمانيه كو سرچاوي گرتو كا اسلام هلگري شناسي فرهنگيني البته اما بو معناي نه كي اسلام خاوني شناسي ديني نه نخير اسلام شناسي ديني هي ولام اسلام هيچ شناسي كي فرهنگيني و كا اوايا هيچ رنگي كي دياري كراوي نه رنگي او دفرانيه كا اوكا اوكا لخو اگرن كواتي اسلام چتا هر کومل گایه کوا گریم من پیشگریمانی من قبول کرد اسلام چتا هر کومل گایه کوا رنگدانوی کلتوری او کومل گایه ور اگریت بر رچاو کردنی قواعد اخلاقی قواعد گردودی کانی اخلاق بر رچاو کردنی او بنمایانی ک ناکرید یعنی لدینا ام بنمایان فراموش بکین لخوار امانه و کامانه و هسته کم زوربی کومل گا کان لسری کوکن و زوربی خندنه و آین یکان ول زوربی تفسیر لوکال یکان آین ام جور بنمایان رچاو کن اخوار امانه و او بابتانی که بهای گردونیان نیه بهای لوکالیان هیا ام بهای لوکالیان بو خوی قبول کاد و ام بهای لوکالیان اکات بهای چی خوی و پاریزگاریان لیه کاد و تفسیر کن رنگیم بهای لوکالیان اگرن و ام بهای لوکالیان جورگ لجورکن ابنه هو کاریگ بو هبونی زیادر لبدیلیگ لناو کومالگا اسلام یکانا و زیادر لخیاریگ لبردم روف کانا لناو کومالگا اسلام یکانا که بتوان معامله لگل آینا بکن و اما معامله کردنیان لگل آینا هو کاری که بید بو وی که آینا کان بتوان زیادر لطرحک بخنه بردست مروفایتی و زیادر لشارسلک بو قیرانا کانی مروف بخنه بردم مروفایتی لراسیه کومالک هو کار هن که و بکن اسلام یعن هر آینا شدیاری کرا و بتوان لوکالی بید هر این شیریاری که او بتواند لوکالی بید، املی رو قصلا سلام هو کارانه کن که واکن هر این یک بتواند هر این یک ناچار بید لوکالی بید و پیوسته که لوکالی بید و تیجش نی کمالگای اگر کمالگای شیتره جواز بید. برام نبی او من لبیر بشه دبش کردنی اسلام بو کانون کان تنها با کاری که تازنیه و بشه لبیر من دکان اسلام دبش کن با اسلامی عربی و اسلامی عجمی و بشه دبش یعنی کدوم لسر عصی گروپ کان بون من لسر عصی بابت معتزله و شعریه و هنگ دبش یعنی کدوم لسر بون من لسر بنمای حقیقت و شریعت و طریقت و بشه کیش دبش یعنی کدوم لسر بنمای بابت جغرافیا کان بون من سید حسین نصر کمالگای اسلامی یا کانون کانی شهرستانی اسلامی دا بشه کات بسر حوت کانونی سرکیا و قناعتی وای هری که گلم کانونانا وحدهی سرکیا انتیاهی و خاله کی سنتری لنا هم کانونانا وجودی هب و وزور بی بو ارکانی تر بو چوار دوریا سورام نتوا بو نمونه قناعتی وای کانون کی عربی من هيا ام کانون عربی کانون کی فقه سنتری بو هرچند قناعتی وای کانون عربی جبه بدو بشه و کانون عربی روجالاتی و کانون عربی روجاوایی که کانون عربی روجالاتی که داخل اوتره لکانون عربی روجاوایی که و کانونی که ایرانی هی که حتی وکو سنورکانی هندستانی ایران آرد و بشه گله هندستان اگر تو کم کانونی تیا عرفان سنتر با ولی و کانون کانی تری شیه بون من هر کانونی کن بابت اکتیا سنتر با بون من اسلامی رشیان اسلامی سیاه و خوانه ود الان ام کانونی ام باز کردنی عدالت و یکسانی تیا سنتر با و زورترین خوانه کانی ام اسلاما بر ام آرسته رشتون کوتا اما یعنی ام بابتا اما دابش یکین بو کانون کان بابت نی اما کرد بیت من بل کوپیج یم خلقی تر کردویتی و امش لم چارچویا کارمان کردو و باس کردنه لو هو کارانی کوا کن
كإسلامش لوكالي وجوده لو مستام لوكالي بتوانيت لقلم كومل جانا بيته وبتوانيت تفسير كان يم كومل جانا قبول كات خالية كمان هناك هوكار هي هوكاري لوكالين لناو كومل جا كان أبو خوان هوكاري لوكالين وأم هوكار لوكاليانا لجغرافيا يكوبو جغرافيا كتير جوازا بن أم جغرافيانا هريك يعني ببي كالتوري كومل جا كان وببي زونا جغرافيا كان أم هوكارانا أكن بس أقلم هوكارانا في وسطن ب هوكارك في وسطن بجلا كانوا هر جلگه کرد شناس کی دیاری کرایی هبی بو خوی کاملا کتابت مندی دیاری کرایی هبی بو خوی معامله کی دیاری کرایی هبی دلگل بابت کی دیاری کرایی بو خوی اما نقل ناو بابت عینی کن ال ناو بابت سیاسی کنیش دا ام بابت رنگ ام بابت رنگ دانویی هی و خلق کاری لسر کردوه بون مونه لتیوری کانی حربه ول تیوری کانی صراع بس لواکرد هنگ لو تیوری هنی بس لصراع کن ای بس ناو با شخصیتی قومی او شخصیتی جلکانو کسیتی جلکانو برای یعنی هنگ لو خلقانی لام برای کاریان کردو، هنگ جل هن جلی کی تونو تیشترن، هنگ جل هن جلی کی میان روان، هنگ جل هن جلی کی محب العملن حزیان لکار کردن هیا. البته متعاریم تیوری اینه بوده گریم که بعض لواکات هنگ جل هیا جوازیان هیا لجل جل کانی ترا. نه چین نه اوی کم جلیان جلیشی من روا کم جلیان جلیشی تون روا کم جلیان جلی کی عقلانیه کم جلیان جلی کی نه عقلانیه اما نه ور نگرین چون کبشی گذار جر هست که لام لملانی یهان دو جلیم تیوریانه و حملیشی علامی و کرشا جلیک برام بر بجلیشی تر بکاری هنوا ولی اما بابتی که زور کس ل شیکار کردنا پنای بو بعد که شخصیتی هندی جل جوازه ل شخصیتی هنی جلی تر بشه ویشی گشتی ولی اما جبر رخنانی ام بابتا چکه هیچ جلگ نیه بدري جای تاریخی و بدري جای میجوی خوی کاملا بابتی هم به گران کاری به سر نهات بید اکری جلگ ل قناغ کی دیاری کرا و جلگ کی شرانگیز بود بید ول قناغ کی دیاری کرا و ام جلگ بودن با جلگ کی عشتی خواز اکری جلگ که به ل قناغ کی میجوی اهلی زانست نبودن ل قناغ کی دیاری کرا بودن به اهلی زانست بون منی بن خلدون که تکباز ل شهرستانی تکال سر بنمای جغرافیا پولنی شهرستانی تکات او زونی که که به یابانی استوا با خالی جمعری یکن با زونی جمعری یک جمعره کات برای او ل زونی جمعری یک نتوند شهرستانی دروس کرد است که یابانی کن بخوان شهرستانی تیان دروس کرد و گله کی پیش کوتون برام نبی اومد لبر چاو بت استا یابانی کن اکرد می خالی کی جاکروان هبد ل گل گلکانی تنه و تا این مکاتک امر رخ نمان لمه هیا هیچ جلگ نیه بدري جایی میجوی قلبونی خوی کاملا خصلت و دعوون ریتی ها به نیانگورت رخ نمان لمه خاله هیا ولی مکرد جلگان بو خویان هری کن خاله کی جای کرویان هبد لجلگانی تیان بون منا جوری دینداری لناوشی ام کانونی که استع یعنی ام ایتیاجین کردوسانی ایتیاجی دینداری که عرفان سنتری بود و برآورد بود کانونی که بونمونه کاملا عربی کانی ایتیاجی آن. اما معنای آنیه لنا کاملا عربی عارف حالا که تو بله میام بشه و گشته کی باسی او کاملا گانه کین. خالی دومیان بریتیا ل دین و دابون ریتی او گرانه پیش هات نی دین دیاری کراوکا. بونمونه گریم اسلام ورگرین عین و دابون ریتی او کاملا گانه که اسلامیان تی دابلا و تو پیش هات نی اسلام. آیا کاملا گایشی بتبرست بون یا کاملا گایشی اهل کتاب بون؟ آیا کاملا گایک بون بون منا شهرستانیت یا هوا یا کاملا گایشی خیال کیو داشته کی بون؟ چون نتونین رشایی اونه که کاملا گایک لاستی کی شهرستانیتی راقیه و کاتک دینشی دیاری کرای بیتی دا تیر روش تو تنوع به منافی راقی ما ملی لگلا کردوه. اما معنای اونیه امر راجر ابد لوی اوجلانی ک بربر بون نتوانن ببین با کاملا گایش راقی نخیر بو معنای نه بو معنای برکوتنی یکمی امجلانه لگل بابتی دینا برکوتنی کی راقیانه بوا یا برکوتنی کی نراقیانه بوا. بتناند لو قناغه که زور جر مروفا کان گرنه نو بو تفسیری پیشینه خویان و جور یک لجور کان مروفا کان تقدیس چن هه بو میجوی خویان و بو پیشینه خویان ام حالت زورترین رنگ داتوا کومل گایک ک یا سایت دانه بو ک دابون دی تکانی اتوانین لین دابون دی تکی خیال شانه بون بدنیای و تفسیری سرت ای کانی بو عین رنگ دانه و یم کلتور خیال شانه تی داه بو و کومل گایک ک تکل است کی شارستانی تی بو ام رندان هویتی هوا. بون منکت که اسلام چتا ناوچه دیمشق و یانچتا ایران و ام دو ناوچه شهرستانی تیان تیا هوا.
یاسایان تیاه بووە، دیوانیان تیاه بووە، نووسینیان تیاه بووە، خوێندەواریان تیاه بووە، بەرکەوتنی جیاوازە بێت تا ئیسلام کاتە گەچێتە یەمەنی عەرەبیەوە یان نەچێتە خلیجی عەرەبی بە شێوەیەکی گشتی کە کۆمەلگاکانیان کۆمەلگای لەناو شارستانێتی تیانە بووە و کۆمەلگاکی خێڵنشینی بووە. کەواتە دابوونەریتی ئەو گەلانە پێشهاتنی ئیسلام ڕەنگدانەوەی هەیە لەسەر هاتنی تەفسیرکردنیان بۆ ئیسلام. وەزۆرێک لەوانەیە کە باس لە ئیسلامی ڕەشەکەن باس لەواکەن بابەتی تەوتەم و کۆمەڵێک لەو بابەتانەی کە لە ئاینەکانی پێش ئیسلاما هەبوون هەتاوەکو ئێستاکەش لەناو ناوچە ڕەش پێستەکانە یان لەو جوگرافیایی کە پێوترێ ئیسلامی ڕەش ڕەنگدانەوەی هەیە و کاریگەری هەیە. وەزۆرێک ئەکرێت خەڵکێک کە بێباوەڕی وا بێت لە ناوچەی هەورامانە تەفسیری ناوچەی هەورامان بۆ بابەتی ئیسلام ڕەنگدانەوەی ئاینی یان پیرەکان پیری شالیار و ئەو ئاینەی کە لە هەورامانی تەختا وجودی هەبوو ڕەنگدانەوەی ئەوەی بەسەرەوە هەیە و تا ئێستاش دەکرێت بۆ نمونە لە ئەو هەندێک لەو ناوچانەیە جۆرێک لە جۆرەکان گونجاویەک یان گونجاندنێک لە نێوان ئەو دابوونەریتانە و بابەتی ئیسلام یا هاتبێتە ئاراوە. کەواتە ئیسلام نەچۆتە ناوچەیەکەوە تەواوی ویستبێت یان نەویستبێت بتوانێت تەواوی دابوونەریتی ناوچەکە بسڕێتەوە دابوونەریتێکی تر بێنێ بیسەپێنێ بەسەریە. هەر ئەم هەوڵدان بۆ سەڕێنەوەی ئەم دابوونەریتە و سەپاندنی دابوونەریتێکی دیاریکراو بەسەریە یعنی ڕێگرە بێت لەوەی ئێمە ئیسلامی لۆکاڵیمان هەبێت، بەڵکو بۆ ئەوەی یعنی ئیسلامی لۆکاڵی یەکێک لە هۆکارەکانی ئەوەیە لەو قۆناغەیە نەتوانراوە ئەم کارە بکرێت، ئایا ویسترابێ یان نەویسترابێت. خاڵی سێهەمیان بریتێ لەوەی کە بارودۆخی ئابووری و سیاسی و کۆمەڵایەتی ئەو ناوچانەی کە ئاینەکانیان تیا بڵاوبووەتەوە. بەدڵنیە ئەو بارودۆخی ئابووری کۆمەلگاکات جیاوازە. لە کۆمەلگایەکە ئابوونمونە بارودۆخێکی ئابووری پێشکەوتو هەیە، لە کۆمەلگایەکە بارودۆخی ئابووری لاوازە. ئەگەر چەمکی ئەمڕۆ بیڕین لە کۆمەلگایەک ئابووریەکی ڕێعی تیایە سەنتەرە، لە کۆمەلگایەکە ئابووری ڕێعی نییە، تێڕوانی نیەن بۆ بابەتی دین لەم دوو کۆمەلگایە جیاوازە بێت، تێڕوانی نیەن بۆ تەفسیرکردنی دین لەم دوو کۆمەلگایە جیاواز ئەبێت. کۆمەلگایەکی هەژارنشین تێڕوانینی بۆ بابەتی ئاین و بابەتی دەسەڵاتی سیاسیش جیاواز ئەبێت. بۆ نمونە و کۆمەلگایانەی کە هەژارن دیموکراسیەت کەمتر تیایە بەرجەستە ئەبێت، کەواتە تەفسیری لیبرالانی ئاین تیایە کەمتر بەرجەستە ئەبێت، تەفسیرێکی ئاین تیایە گەشتەکات کە پێچەوانەی پشتگیریەوە کە دەوڵەت دە زۆر بدەتە کاروباری کۆمەلگاوە و بە مانایەکی تر ئیسلامی لیبرال لەناو کۆمەلگایەکی هەژارە ئەگەری گەشەکردنی لاوازە، وەگە ئەوەی کە ئیسلامی لیبرال لەناو کۆمەلگایەکی دەوڵەمەندە ئەگەری گەشەکردنی هەیە. هەرچەند ئەمە تاکە هۆکار نییە، ئەکرێ لەناو کۆمەلگا پێشکەوتووەکانە جۆرێک لە بێزاربوونی خەڵکی لە تەکنۆلۆجیا هۆکار بێت بۆ گەڕانەوە بۆ جۆرێکی تر لە ئیسلام، یعنی ئیسلامێکی سنەتی، یعنی ئیسلامێکی ڕیشەخواز و فەندەمنتاڵ. بەڵام بە شێوەیەکی گشتی کۆمەلگایەکە باری ئابووری و دەخلی تاکتیایە بەرزە جیاواز تێگەشتنی بۆ ئیسلام جیاوازە تا کۆمەلگایەک دەخلی تاکتیایە لاوازە. ئەمە بارودۆخە سیاسیەکان ڕۆڵیان هەیە لەناو کۆمەلگایەکە کە دیموکراسی بەرجەستە بێت جیاوازە تا کۆمەلگایەک کە دیکتاتۆریەت تیایە بەرجەستە بێت. کۆمەلگایەک کە بارودۆخێکی کۆمەڵایەتی کراوەی تیا هەبێت ئیسلامیش تێیدا بارودۆخێکی کۆمەڵایەتی کراوەی هەیە و ئەمانە هەموویان پەیوەستە بن بە گۆڕە بەدراوە سیاسیەکانەوە، بەدراوە کۆمەڵایەتیەکانەوە، بەدراوە ئابوریەکانەوە و ئەم دراوانە کاریگەریان هەیە لەسەر ئەم بابەتە. خاڵێکی تر لەو خاڵانەی کە هۆکاری لۆکاڵی بوونی ئاینن، ئایا ئەو کەسانەی ئاینیان گەیاندووەتە ئەو شوێنە چ ڕێچکەیەشیان هەبووە؟ بیرکردنەوەیان چۆن بووە؟ ئیسلامێک وەگە وترێت بە لەسەر پشتی ئەسپەکان و شمشێرەکانەوە گەشت بێتە ناوچەیەک، جیاوازە لە ئیسلامێک لە ڕێگەی عارفەکانەوە گەشت بێتە ئەو ناوچانەوە، لە ڕێگەی تەریقەکانی تەسەوفەوە گەشت بێتە ئەو ناوچانە، جیاوازە لەو ناوچانەی کە ئیسلام لە ڕێگەی بازرگانەکانەوە گەشت بێتە ئەو ناوچانە. بەشێک لەو کەسانی کە تەحلیلی مالیزیا و تەنانەت ڕۆژهەڵاتی ئاسیا بە شێوەیەکی گشتیەکە ئیسلام لەو ناوچانە ئەکەن، باس لەوەکەن ئیسلامی ئەو ناوچانە بۆیە ئیسلامێکی هادیە لە ڕێگەی بازرگانەکانەوە ئیسلامیان پێگەشتووە، لە ئەنجامی بازرگانی و تیجارەت و لەسەر پشتی کەشتیە بازرگانیەکان ئیسلام گەشتووەتە ئەو ناوچانە. ئیسلامێکە کارکردن تیایە سەنتەرە، ئیسلامێکە هەمیشە یعنی دیدێکی بازرگانیانەی هەیە، دیدێکی کارکردنی هەیە، تا ناوچەیەکی تر کە بۆ نمونە وەکو
او ولاته بونوكو ناوچکانی بوسنا و هرسکا لرگی طریقته کان و اسلام گشتوته اوی و تا هنگ ناوچکانی افریقا ک لرگی طریقته کان و اسلام گشتوته اوی و چ طریقته اسلامی گاندوته اوی کردانوی هه لسر جوری اسلام لو ناوچانه آیا طریقته چی طريقتك كان قشبندي بو قادري بو رفاعي بو هر طريقه تشتر بو كبابتي ديني جهد وتاوي كامنا هميا هذيك كان بو خويا جوره يروانين كان هبو بو ما ملك الدين لقال اينا وجوره يروانين كان هبو بو رولي عقل بو رولي فقه بو رولي همو بابتاني ترك كاريجريان لسكت يغشني ايني هي خالي شوارميان همونا وش كان بيك جور مع ملا لقال جوراوا يا لقال تحدى كان ناكن لقالوا تشالنج انا ناكن كروبري كومالجا كان ابنوا همو كومالجا اسلامي كان يقول ام دانا وين نيبو هاتني استعمال هرشون همو طريقه كان وهمو جروب الدينيه كان يقرن دانا وين نبو بو هاتني استعمال ونمونا هنيك طريقة هبوا هاتني استعمال بانجشي كردو بويكا فرنسيا كان يا بريطانيا كان نعمتي خوان رجعون بسر كومال قا كانا الان خيرو بلكتي ان بيه هنيك طريقة هبوا كوتوتا بربركاني تشك داري لقال استعمالا هنيك ناوشا هبوا جولك لجولا كان كلاوي باشتري هبوا بو هاتني استعمال هنيك ناوشا هبوا يعني داخراني داخراني هبوا بو هاتني استعمال بونمونا يعني بشيويكي قشتي اقل العراق حسابكين شيعا كان لسا هاتني بريطانيا كانا رد فعلك تنتريان هبوا هتاوك السنية كان بوهاتني استعمال ويبينين لقناغي كي دياري كلاوا تيقف باب الزق كردنا ويباب الجهاد وقتال وأمانا لناو مرجعي شيعة كان زق تريك هتاناو زنا السنة كان شكا جولك لجولك كان يعني السنة كان لم قناغي ما ملك الدنيا لقلوا آية لأنجامي مفاوضات وقفتقو بو يعني لأنجامي خوش خيالية وبو جولك تيروانينك جواستريان هبو بوش تا لشيعة كان بو هاتني استعمال كواتا أكريتكو ملقا كان دا باولي جوازيان هبت بو يعني رد فعلي جواز يعني هبي بو تحدى يعني الروبر ويانا بيت ناكري دي ما بيمان وابيت كو ملقايا كزيات اللي فنجا حود ولات بيكات يعني عينك شارستانيتك فنجا حود ولات لخو اقريت ام فنجا حود ولاتا بسر سي قارة كونك دنيا يا دابش بون خالكي لنا ام سي قارة جوازيا يعني لنا ام سي كشوالة جوازيا يك رد فعلي يعني هبي بو بابتك شي دياري كلاو نمونيكي سادة لقناغك كاتك كامريكا دزورة داتنا ويوغوسلا فيا مسلمان كان رد فعلك مسلمان كان رد فعلك إيجابيا هي بودس ورداني أمريكا لنا يوغوسلافيا يا بلان مسلمان كان بشيوشي قشتي رد فعلك نيرينيان هي بودس ورداني أمريكا يعني هيرش كرني أمريكا هيرش كرني أمريكا بوسر أفغانستان كواتا أمت تناند ليك حالة دياري كلاوة كومالغا كان يعني حالته كان رد فعل يعني جوازه كواتا الجغرافيا جوازه كان رد فعل جوازه مسلمان كان كردستان يعني توانم بلم خلقي مسلماني كردستان رد فعل جواز بوبو هاتني امريكا وبريطانيا لصالي 2003 ابو عراق تاوكو كومالغا ناو شعربيه كان كواتا رد فعل كومالغا كان برامبر بتحديه كان جوازه عندك كومالغا بشويك ما مليان لقلا كان قبول يكن واني كومالغا بشويك ما مليان لقلا كان رتي كانوا امانتا ایرک کمرک و کاربون پیوست بون با ناوچه جغرافیا کانه و پیوست بون با بابت لوکالیا کانه و امانک رنگ دانوان هبو لسر تیگشتنی ناوچه کان بو بابت دین و جاواز بونی ناوچه کان بو تفسیر کردنی بابتش دینی البته لبیر من نچهت استی گزرانی فردی زور جار کاری گری هیا نگه استی کوی گشتی نکرد انسانی که هجار لگل انسانی که دولوانا یک تفسیریان هبی بو اسرافو پاره خرج کردن هر دوکشن مسلمانن هر دوکشن پابندن کواتر جوازیان هه هو کاری دومیان پیوسته به دقه کانه و ایم الدین لرگی کومل دقه و گشتو به ایم ام دقانا یعنی دقی نوسلاون و تا دقه نوسلاو کان ایم یعنی دو خصلت من لیکردون توا دو خصلت که جورگ لجورگ کان ابن به کوت لسر ابن بكوت لسر فر تفسيري ام دو كوتان لدس داو وات درفتي كي فراوان ادن فر تفسيري او ايش خاليه كميان درفتي دنگ كان اي ما دق كان ما بدن بدز نغشتون بدن يا يواني كشيكاري بابتي فر تفسيري ان كردوا دنگ هنك جار هوكارك ابيت بو اراستكردني جوري تي غشتن وات اي ما دق شي بيستراو
دقی بیستراو لناو دقی بیستراو آراستی تیگشتن نزیکتریکا هتاوکو لناو دقی خوین راو دوهمیان رنگیان لدست داو ایما او کسی که دقکان بو ایما اخوینیتاو خوی ببرچاو معنوانیا هتاوکو لانجامی جولو تیگشتنکانی خوی و جوری تیگشتن یعنی ها جوری تیگشتن فر تیگشتن سنور دارکا دست من بگری بو یک تیگشتن یعنی بو نزی کردن ولی یک تیگشتن هرچن اگر دقکان هر سی خصمتکان تیا ها بید نوسین و دنگ و رنگیش رگر نیه لواي که فرخند نوایی باب کرد، بلامی مدقی دینی و شیوه که گشتی تنها یک رجازیتی هم آوت و ایش رجازی نوسینه، ام رجازه جوری که لمر دینی تی آهه، جوری که لزندویی تی آنیه و یه ما درفتی که فراوان ترمن بو ابد هتا و کو بتوانین فر تفسیری بیان تا آرا و ام تفسیر آن به پیک کلتور جیواز کن و به پیک کمالگا جیواز کن و به پیک جنگ جیواز کن جیواز بن. البته دق کمال گوشنین یکی تنها وعتهای که انها بیه درب نپال یکتر درب نپال یکتر تنها یک وعتهای انها بیه اما لعاستی زمانه نقل لعاستی مفسره لعاستی دقه لیرا قناغیه کمیان دقه کان همو دقه یعنی هیچ دقه معنیه هند کنکریتی و قفل کرا و داخل او بید تنها یک خند نو برهم بینید همو دقه کان اکریت یعنی بو خویان اگر خوانرکانیشان لیگ استی معرفی و یک جهان بینی و یک تیگش نابن اکید چند خوان نوایی که جواز برهم بهینن که وقتا قناغی یکمیان دقیقا خویان ابنه ها کاریک بو اوی فرخوند نوایی بین تا آراوا اما لزوربی دقیقان ام حالتان هست بی اکین اگر دقیقان تنها یک خوان نوایی برهم بهینن ام همو تفسیرت چی بو نمونه بو قرآن کراوا صدان تفسير بو قرآن هي صدان تفسير بو إنجيل هي صدان ديان تفسير بو نمونه بو شعري شاعري كي دياري كراو هي بو شعركاني بو شكسبير ديان تفسير من هي بو حافظ الشيرازي ديان تفسير جاواز من هي كواتا دقكان خويا دفتي او من بيه بخشن تفسير جاواز بكريان تيقشتني جاواز يعني بكريت شكا دقكان درقاي كي داخراوي يعني نية تنها يك درقاوي اما بتواني اللي بيشين جورا و بلكو جيجي كي كراون كام دقانا اكري لم جينجا كراوانا و بيشين ناقيانا اما تایر پیوسته به دقیق کانو، مفسر کانش هر کسی که لانجامی تیروانی رو جان بینی خویه و تیروان تفسیری دقیق کان کات، هر کسی که لچوارچه وی او خلفیتی که خویه هیتی تفسیری دقیق کان کات، هر دوام بابتا یک انگیر من لوا که اما بلین دقیق کانش هوکاره کن بوی اسلامی لوکالی سر حل بداد و اسلامی لوکالی جایی تر بید و ام اسلام لوکالیا شرعیتی هست و جلوی شرعیتی هست خدمت با کاملا گاف کرد. همو دقیق زیاد لرهم دیکی روشن بیری بجدار ال خلقان دنیا. هیچ دقیق معنی تا که لرهم دیکی روشن بیری بجدار به خلقان دنیا حتی او کویم بلین ام رهن در روشن بیریا تاکریج رهن در روشن بیریا تفسیری کن همود دقیق زیاتر ل رهن دکی روشن بیری بچ دار بله خلقان دنیا که وقت زیاتر ل رهن دکی روشن بیری بچ داره بد ل تفسیر کردنیا البته ام بابت به معنای معنایشی مدرن معمولیشی مدرن نیه لگال دقا معمولیشی کلاسیکان نیه لگال دقا معمول کلاسیکی کان ام جور معمول کردن لگال دقا قبول نکن ام جور معمولی لگال دقا رت اکن و بوی معمول کردن کان ل سردمی کلاسیکو مدرنیا یعنی ل سردمی نیا ام دو جوازیه هنات آراوا سردمی کلاسیک تا کمرو و کاستی پیاب کین نوسره نوسری که من هیا کاملا خلق من هیا خوانرم، اما نه ارادهان زور رشاو نکلاوا، آو ارادهای رشاو کلاوا لسردمی کلاسیکا، اما دی ارادهای نوسر زالا، ارادهای خوانر زالیه. و تا اما لام رخنی کلاسیک و معمولی کلاسیکیا لجر امپراتوریت که اجین پیا اوتره امپراتوریت نوسر. نوسر امپراتوری که هیمنی هی بسر زور بیکای کنه. یه منات وانین لجیر و هیمنی آدرب شین. زور بیجر بور رشاو من دار رشاوی رولی نوسر کلاوا رشاوی رولی خوانر نکلاوا و رشاوی رولی دق نکلاوا. بلام سردمی نیه ام امپراتوریتا ام هیمنی اجوازریتا و ل امپراتوریتی نوسر و بو امپراتوریتی زمان. زمان جایی نوسر اجریته وا، آو پیجی که بون نوسر قبول کرده وا، زمان جایی اجریته وا، نک نوسر،
واتا ئێما ڕۆڵێکی زیاتر ئەدەین بە نووسەر ڕۆڵێکی زیاتر ئەدەین بە دەق یعنی ڕۆڵێکی زیاتر ئەدەین بە دەق هەتا وەکو نووسەرەکە ڕۆڵێکی زیاتر ئەدەین بە زمان ئەڵبەتە ئەگەر بە شێوەیەکی گشتی بەراوردی ئەم دوو زۆنە بکەین ئەم دوو جیهان بینیەکەین ببکەین ئەبینین لە ئاستێکی جەوهەریترە ئەم جیاوازیە خولقاوە هەتا وەکو گەشتووەتە ئێرە بۆ نمونە لە سەردەمی کلاسیکە تێڕوانین بۆ گەردوون تێڕوانینێکی بەتڵین وەسیانەمان هەبووە زەوی سەنتەری بوونە خۆر بە دەوری زەویە ئەسوڕێتەوە گەر ئێمە خۆرمان وەک ڕەمزی حەقیقەت تەماشا کرد ئەو کاتە بینین حەقیقەت و ئەستێرەکان هەموویان بە دەوری زەویە ئەسوڕێنەوە ئەلێرەوە لە ئیلاهیاتە ئیلاهیاتی بەتڵی مۆسی سەر هەڵدات کە قەنەع هەموو دینێک قەنەعەتی وایە دین لای ئەو کۆکەرەوەی هەموو حەقیقەتەکانە هیچ حەقیقەتێک لە دەرەوەی دینەکەی خۆیەوە نیە هەموو ئەوانەی لە دەرەوەی دینەکەی خۆیەوەن کافرن بە حەقیقەت خاڵی بوونەتەوە لە حەقیقەت واتە دیدێکی ئیکسکلوسیڤیزممان هەیە بۆ حەقیقەت بۆ حەقیقەتیش لەناو ئاینەکانە و لەناو مەذهەبەکانە ئەبینین لەم قۆناغەیە جەنگی مەذهەبی گەشەکە جەنگی ئاینی زۆر برەوی پێ ئەدرێت بۆ چونکە هەموو ئاینەکان حەقیقەت لە خۆیانە ئەبیننەوە جەنگی فتوحات دەست پێەکە جەنگی خاچپەرستی دەست پێەکە هەموو ئاینەکان ئەم جۆرە تێڕوانینیان بۆ ئاینەکەی خۆیان هەیە و ئەم تەفسیرە بۆ ئاینەکەی خۆیانەکەن لە سیاسەتا سەیرەکەین ڕۆڵی مەلیکی و ئیمپراتۆرەکان گەشەکە سەنتەرێک وجودی هەیە هەمووی بە دەوریا ئەسوڕێتەوە بۆیە ئەبینین لە تەفسیرکردنی دەقیشا نووسەر ڕۆڵی زەوی ئەبینێت ناو گردوونە واتە ئێمە ئەگەر ئیلاهیاتی بەتڵی مۆسیمان هەبێت تێڕوانینی بەتڵی مۆسیشمان هەیە بۆ ڕۆڵی نووسەر نووسەر ئەبێتە ئیمپراتۆرێک ئەبێتە مەلیکێک هەموو مرۆڤەکانی تر لە چوارچێوەی ئەم مەلیکەیە ئەتوانن وجودی خۆیان بدۆزنەوە لە چوارچێوەی جیانبینی ئەمە و لە چوارچێوەی قەناعەتەکانی ئەمە تەفسیری دەقەکانەکەن و ئەم ڕۆڵەی لێرەیە بە نووسەر ئەدرێت وەگەڵ ڕۆڵەیە کە بە زەوی دراوە لە ناو گردوونە وەگەڵ ڕۆڵەیە کە بە دینەکان درا وەگەڵ ڕۆڵەیە کە بە مەلیک دراوە بەڵام لە جیهانبینی نوێیە سەیرەکەین تێڕوانین بۆ گەردوون لە بەتڵی مۆسیەوە ئەگوازرێتەوە بۆ کۆپەرنیچی واتە زەوی ئیتر سەنتەری و کەون نییە زەوی سەنتەری گەردوون نییە خۆر و مانگو ئەستێرە بە دەوری زەویە ناسوڕێنەوە بەڵکو زەوی یەکێکە لەو ئەستێرانی بە دەوری خۆرا سوڕێتەوە زەویش وەک ئەستێرەیەکی تر بەشدارە لە وەرگرتنی بەشدارە لە وەرگرتنی ڕووناکیە کەواتە ئەمە بۆ دین پلۆرالیزم هێنێتە ئاراوە تێڕوانینی پلۆرالیزمیانە بۆ دین دێنێتە ئاراوە تێڕوانینی پلۆرالیزمیانە بۆ تەفسیری دینیش هێنێتە ئاراوە واتە سەردەمی ئەوە نامێنێت تاکە تەفسیرێک هەیمەنە بکا بەسەر دینە هەموو حەقیقەتەکان لە تاکە تەفسیرەکە بدۆزینەوە بەڵکو سەردەمی ئەوەیە ئێمە فرەیی تەفسیری دینی دێنێتە ئاراوە فرەیی تێگەشتن لە دینی هێنێتە ئاراوە شەرعیەت ئەدا بە فرەیی تێگەشتن لە ئاینێکی دیاریکراو لێرەوە چۆن ئێمە دان بەوەیە ئەنین مەریەخیش وەک زەوی زوهرەش وەک زەوی ئەستێرەیەکە ئەسوڕێتەوە بە دەوری خۆرە ئەڵێین گەلەکانیش گەلەکانیش دینەکانیش بە هەمان شێوە و گەلەکانیش بە هەمان شێوە تەفسیری ئاینەکەن بەبێت جیاوازی مەو مۆدیلە بەسەر ئەچێت کە گەلێک تەفسیرەکەی تێڕوانینی عەرەبیانە بۆ دین تەعبیر بێت لە تێڕوانینی حەقیقی بۆ دین بەڵکو تێڕوانینی گەلەکانی تریش تێڕوانینی نەتەوەکانی تریش بۆ دین بە هەمان ئەندازەی تێڕوانینی ئەم گەلە ڕەنگدانەوەی ئەبێت ئەو قۆناغە بەسەر ئەچێت کەلتورێکی دیاریکراو نوێنەرایەتی دین بکات بەڵکو مۆدل حەقیقەت شەرعیەت بەو کەلتورە ئەدەین کە دین لە ناو دەفری هەموو کەلتورەکانە ڕەنگی کەلتورەکان ئەگرێت دینەکان ڕەنگی ئەو کۆمەڵگایانە ئەگرن کە ڕەنگدانەوەی یەکەن لە ناو گەلێکی ئاشتی خوازا دین مامەڵەیەکی ئاشتی خوازانە ڕەنگێکی ئاشتی خوازانەی هەیە لە ناو گەلێکی ڕاقیە دین ڕەنگێکی ڕاقی هەیە و لە ناو گەلێکی دواکەوتووە دین ڕەنگێکی دواکەوتوانەی هەیە لە ناو گەلێکی
دكتاتور خوازا دين شرعيه ادا بدكتاتوريات اكريت باسا او دكتاتوريات ولا ناو قال لك كا خواستي بشتاري سياسي هي دين اكريت هو كاريك بو ويمرو وكان بتوانن شرعيه بدن ببشداري سياسي بهمان شيء وقلت من لنظامي سياسي دوي كوبرنيك بش ديمقراطية سرال دات بش داري سياسي سرال دات دا بش كردني دا صلاة كان بس السلطة جاوزة كان سرال دات ومروه كان بش داري سياسيان هي وفشار لسر دا صلاة دروسة كان والرول يعني هي لناو كوملقا كان ونخبي جاوزي سياسي هلا دات وليروا الرولي مفسير كانيش والرولي خوانا كانيش لناو دقا سرچاوة أقريت كواتل لم قناغيا إما يعني بيويس من دمية رز للرول إخوان ركان بجيريت والرز يعني لأجيريت وبرو فكان بجلار ابن لدروس كردنو لتي قشتني جاواز لدقكانا وام حالتا أكريد بمعنى جاواز لقناغي جاوازا بكار هن رابط أوي بول ريكور ناوي أنيت إما بو أوي خواناري مروف دروس بكين بو وی دان به مروف بونی خوانه رکان من ابنین پیوستن به می نو سرکان بکوژین و تا تیوریای جاری مردنی نو سر بدین جاری مردنی نو سر بدین جاری مردنی او امپراتوره بدین ک مروفکان تر به مروف تماشا نه کرد بلکه پیوستن به می ام امپراتوریتا بگوازینوا لم نو سر او بو دققه هتا کو خوانری مروف دروز ببیت خوانری یک دروز ببیت خوانر بیت تنها کسی شی جوگر نبیت و تنها کسی کی تابع نبیت بلکه کسی بیا مشارکه بکات و بیتنا او گفتگو کا و خوندنوا وقت چالاکی تماشا بکریت خوندنوا تنها بریتین بدلا کردار یک کردار شی ناکارا فاعلک من هبیت و مفعولک من هبیت فاعلك مفعولك بربكاد لبابتي شي دياري كراو شون بون منكس لا فردا لا غوزيك و فرداخك بركا لا او لرا سيركين خن حالتك حالتك باسيف بون لا فرداخك يا وجودي هي بهمان شي و خنري باسيف وجودي هي بيت نوسر يعني او كسيك رافكار شي رافكار الرسمي كان خوينا كان بربكان لا وقت پرداخت کن پریان کن لعاؤ خوانی ری پاسیف دروز ببیت. بلکه ایم خواند نو آبیت کرداریک آبیت چالاکیک چالاکی گفتوگویا خوانی ربش داره بدلم گفتوگویا و پرسیاری هیا و وجودی هیا و تفسیریشی هیا. و آن چی تیکش باز لوا کن ک رت فعلیان بوم قناع بو بیت ک خوانر یکرتنی اگر رو اداد لنوان آسوی دقه که لنوان امپراتوریتی دقو امپراتوریتی خوانه رکه الی رو یکرتنی چیم دو آسوی رو اداد و امج و اکات خوند نوکان لکو ملگا کانا جعواز ببن کو ملگا کان خویان راست و خوب خودیان لگو دقه کانا هبه و خویان خویان ولامی پرسیاری خویان لدقه کان ور بگرن نک کوملگا کان کوملگا جیاواز کان چاول امپراتوری کن امپراتوری نتوی کی تر کن چاول فرهنگی شی دیاری کراو کن او فرهنگا برکوتنی ببی لگل تفسیر کانا ام امان بریتیبن لورگری دسدو لا یا لکریاری دسدوی شمک کان بن کریاری دسدوی کالا کان بن کریاری دسدوی دقه کان بن و کریاری دسدوی بها کان بن کریاری دسیک يعني كرياري كميني دقة كان يعني مفسيري كميني دقة كان فرنجة شي دياري كراوبيت فرنجة كاني دوم تنها بكار بري تفسيرو فرنجة كاني أو كومل غانبن أما بشيوشي قشتي هردو بعدكي أو باساوانا كإيما همانا بو خواندنوي إيما خواندنوي لوكالي بو بابتي الدين وخواندنوي لوكالي كان بو بابتي الدين والي أكاد كإيما بتوانين بانگشی وب کین هر گلیگ وک خوی خنویه. برای من گلما شکوم ولی استنگ لبردم. ام حالتی وجودیه استنگی به سیاسی کردنی خنوی دین کان که زور جار لانه و گلانوی که وایم دانه و فرهنگی رسمی خویان بیبت فرهنگی دینی فرهنگی دین و فرهنگی لوانی ورگرت بید زور جار خنوی سیاسی و بابتی فرخنوی کلتوری دینی کان فرخنوی دقی دینی کان لوکالی خنوی دقی دینی کان چکا جورگ لجورک كان بمترسيك يعني زان بورزگار بونيم قالانا لجر هيمني خويانا حتى استيك بدار دستي استعمار وبين حراف وكومل قلم بابتان بدريتا بال بلا من مواقعك
خوي سفينت شون ورزكان خوانا سفين واقعي فرخ من نوي بود بابت الديني خوي سفينت والجقي خوي كاتوا وابيت بابتك دواجار لاني كمك امري واقع ما مليله قلا اكريت وخي النوي جواز برهمين شون كتيغشتن فعلي شي اختيارينيا فعلي شي وجوديه وام قلانا مگر شاو بوشي يعني جوريك للرياية لقل روحي خويا أنا كردي بيت أقرنا خوان نوي تايبتيا بو خويا بو بابتي دين هبوا وولامي برسيارو برفتكاني خويا لدين برقرتوا تايرو بابتا بو كمن بيشكشم كرت نصفاستانا كم بو باشداري كردن لم قفتو قوية دا هوا دارم با تيبيني ورخنا كانتان بابتكا دولة من تركن دوبارا نصفاستانا كم